باڵین قباری دڵی ئاسااییباری دڵی ئاسایی ئەم مۆدیوڵە قەباری دلی ئاسایی بشانێ ئەتوانین بڵین بە شێوە شتێکی قباری دڵ بە قەباری مستێکە ئەزانم ئەم شتێکی زانستیە، ئەمە مۆدیۆلی قەباری ڕاستی دڵەم ئەم ئەندامە بەو قەبارە بچووکەوە ڕۆژ لە کاژێرێکدا س700 دلیتر خوێن. بۆ بەەکانی ج بەەکانمان ئەو خوێنە خورۆراکە و ئۆکسسیژ نووامانەشی تش درێژی د درێژ ئەت بڵێ٢ سانتی م پانەکەیه سانتی مترە و ئەستورەکەی یان قۆڵایەکەی ش سانتی متر و نیوە خەبارەی دڵ جیاوازە لە نێوان ئافران و پیاوانە لە ئافرەتانە قەبارەی دڵ دو30 بۆ10 گراممە. یانی ناگاتێک لە سەر چواری کییلۆگرامێ ب ئەمە لە پیاوانە قەبارەی دڵ٢ه بۆ س40گراموت ئێمە دڵمان گەورە دلمان قەبارەی ەنازان قەبارەی گەورە بس بە ئە لە لێرە دا بنێم بەڵێ کەواتە ئەگەر بابڵین ئێرە بەس بۆ ئەوی بەراوردەکەی لە نێوانی دڵ لە نێوانی دڵ و سنگی من ئەمە؟ قبارەی دڵی کەسێکی ئاساییە دەریشکەوت ئێمەی پیاوان دڵمان گەورەتررا قەبار گەوررە لە دڵی خانمان ورە دڵ بۆیە وەکو ئۆترپ ئیشکەگرش ئەبێت. وەکو ئەزانین مرۆڤ ئاسایی لە خولەکەیەکەه دو جار دڵی تەقل دێ ئەدات لە ڕۆژێک١هزارجار. دڵی ئادەمی زادی ن تابیعیلە١ه00 جار لە ساڵێکە5 بللیۆن جار هین تا ساکە لە گەورەی خۆی گەورە چ بووە لە ساڵێکە سی و5 لین جار دڵ گرش ئەبێت و خاو ئەبێتەوە. ئەگەر مرۆڤێک ه و500 سالڵ بژی لە مای ئەو ه500 ساا نزیکەی س ملیارجار دڵی گرژ بوو. خا بۆۆ گرژبوو خاوبوتۆ س ملیارجار لە مای ه500 سالە دڵ ئێستا ئێستا بەست باە پرسیار بکەم ئەگەر چۆن بژات کەسێک ئەگەره500 سال بژی باشە نەخۆشی دڵی نەبێت دڵی بە ئاسایی لێ بدات لە مای ئەو ه500 سالە نزیکەی س ملیارجار دڵی لێ ئەدا وادە س ملیارجار دلی تەقلڵوسەکە گرش ئەبێت و خاوابێت و گرژبێت و خاابێتەوە.